بەیانی زووە و قامەتی قەزای ناوەندی هەولێر لێکۆڵینەوە لە بەرزبوونەوەی نرخی ڕۆن و زەی دەکات. سەرەتا لە کۆگاکان دەستیان پێکرد. دەرکەوت کۆگاکان پڕن لە پێداویستی و تاژش مانجی دیکە خواردن هەیە. ئیسەوەکو شەریکی کۆمپانیا ئێمە هیچ پەیوەندیشی بە ئێمەەوە نییە چکو ئێمە لە یازالەوە لیژنەکە تەماشایان کردو هەتا ئیمڕۆ هەمان سەعری پێشی دوو مانگە هەمان سەعری پێشی مانگێ لەمەو پێشە بەڵامەوە ئەگەر خۆیان ئەوانی کە ئەفرۆشن مارکێتەکانیان جێیەکانیان خەڵکانێکی لەگەر ڕێزم نەفس نزم قۆرخی بازارەکەی کردبێ ئەوە کەوێتە سەر خۆیان و لیژنە هەیە و متابعاکە. لێژنەکە بوو بە دووەداچوون سەردانی ژمارێک مارکێتی گەوری شاری هەولێری کرد. لە هەندێکیان نرخەکان ئاسایی بوون، بەڵام لە هەندێک مارکێت زەیت و ڕۆن نرخەکەی لە نرخی ئاسایی زیاتر بوو، یاخود نرخیان هەر لەسەر دیاری نەکرا بوو. لێژنەکە ئەمەی بەسەر پێچی و یاریکردن بە نرخ زانی و بڕیاری داخستن یانیدا. لە مارکێتەکان ئەو کەم کوڕیانەی دیتمان شوێن هەبوو نرخی هەڵنەواسی بوو، بەتایبەت لە زەیت و ڕۆن شوێن هەبوو نرخەکەی گرانتر بوو. مارکێت هەبوو هەر یەک شەقامیان بین بوو لەگەڵ مارکێتێک هزار دینار لە یەک بتلی یەک لتری فەرقی هەبوو و ئێمە بەبێ بابلێن بە زووترین کار شوێنەکانمان داخست. ئێستا تاکو ئێستا چەند شوێنێکمان داخستووە وەکو ئەو باوەڕ مارکێت هەیە لە گەڕەکی نزیک ڕۆناچی هەروەها لایف مارکێت هەیە لایفستی هەیە هەروەها ئێستا ژێمە لە گەڕەکی هەواڵانینەوە مارکێتی بابلێن بازاری پایتەختە کەەوەش بازارێکی گەورەی ئەو یانیش کەم و کوڕیان هەبوو لە هەڵواسینی نرخ هەروەها نرخەکانیان جیاوازی هەبوو. لە یەکەم ڕۆژی هەڵمەتەکەدا چەندین فرۆشگا و مارکێت داخران و لە ڕۆژانی داهاتوودا هەڵمەتەکە بەردەوام دەبێت. لێژنێک قایمقامەتی ناوەندی هەولێر داوا لە هاوڵاتیان دەکات فشار دروست نەکەن لە کاتی بوونی گرانی هەر کەلوپەلێکیشدا لە مارکێتەکان لێژنەکە ئاگادار بکەنەوە. نەورۆز عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.